لەوەتەی کێشەی دەرمان لە سلێمانی سەری هەڵداوە لەگەڵی دالێدوانی دژبەیەک لە نێوان لایەنێکی سیاسی و تەندروستی سلێمانی تا دێگەرمترە بێ. ئەمڕۆ بەڕێوەبەری تەندروستی سلێمانی بە بەڵگەوە هات وتی ئەم بەڵگانە دەیسەلمێن کە لەسەر داواکاری هیچ پەرلەمانتارێک حکومەتی عێراق هیچ پڕەدەرمانێکی بۆ سلێمانی نەناردووە. ئەوەشی کە هاتووە پشکی پارێزگای سلێمانی خۆی بوو پێشتر داوامان کردو، بۆیە داوای کرد کە بابەتی دەرمان لە مزایدەی سیاسی دوور بخرێتەوە. لەسەر ئەم پرسە داواکاری گشتی سلێمانی هاتووەتە سەر خەت و خەریکی بەڵگە کۆکردنەوەیە تا بزانرێت ئایا تەندروستی سلێمانی نابەرپرس بووە یان ئەو لایەنە بێ بەڵگە قسەیان کردووە. هاوکارم هاوژین جەمال لەسەر ئەم بابەتە پاکێجێکی ئامادە کردووە، با پێکەوە بینەری بین. چەند ڕۆژێکە پرسی ناردنی دەرمان لە بەغداوە بۆ سلێمانی باز دەکرێت و هەندێک پەرلەمانتاری لایەنێکی دیاریکراو ئەو بابەتە دەکەنە دەستکەوتی خۆیان. گوایە لەسەر داواکاری ئەوان بەغدا دەرمانی بۆ سلێمانی ناردووە. بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی دەڵێ ئەو دەرمانی هاتووە لەسەر داواکاری خۆیان بووە و بەشە دەرمانی سلێمانیش بووە، بۆیە ئەوەی ئەو پەرلەمانتارانەش باسی دەکەن دەرمان نییە بەڵکو پێداویستی پزیشکیە. ئامادەی ئەوەشە ئەگەر لەسەر داواکاری پەرلەمانتارێک دەرمان هاتبێت بۆ سلێمانی دەست لە کار بکێشێتەوە. بەرامبەر ئەو بەڵگەی کە ئەو بەڕێزانە دایان نابوو کە ئەم بەڵگەیە، لەم بەڵگەیەش ئەگەر ئێوەی بەڕێز بینی بێتتان و خوێند بێتتانەوە تەرجەمەتان کردبێ، لەم بەڵگەیەش بە هیچ شێوەیەک باسی ئەوەی نەکردووە کە لەسەر داواکاری ئەوان دەرمان نێراوە، بەڵکو بە پێچەوانەوە ئەڵێ ئێمە ئەو دەرمانانەی کە لیستەکەت بۆ نێرین جەنابی وەزیر، ئەو دەرمانانەی کە ناردوومانە بۆ سلێمانی لەسەر حسەی خۆیان و ئەو دەرمانانەشی تایە کە فڵان پەرلەمانتار داوای کردو، یعنی جۆری ئەو دەرمانی تایە، نەک ئەو لیستی ئەوی تایە. ئەمە بەڵگەیە پێویست ناکە هیچی کەی لەسەر بڵێن، هەرچەنە ئێمە وردەکاری کەمان ئامادە کردبوو لەسەر وەڵامەکان، چونکە ئەو لیستەی کە بەڕێز بەڕێوەبەری نەخۆشخانەی شار دکتۆر ئومێد یایەتی بۆ پەرلەمانتارە بەڕێزانە بۆ ئەوی دەرمانی بۆ بکڕن و وتوویانە ئێمە بۆ تەکڕین، نایوتوە لە بەغاوە یێنین. ئەو لیستە ئەو لیستەیە کە لە بەغاوە بۆمان نایە دێمە، کۆمەڵێ مادەیە ئەو مادانە ئێمە لە بازاڕی کرین. بۆ نمونە خەیتی عملیات ئێمە خۆمان لە بازاڕێک کرین، چونکە زۆر بە کەمی لە بەغاوێت مەگەر مساعدات بێت، چونکە بەغا ئەو عەقدە ناکە. ئەو دەرمانانەی کە دکتۆر ئومێد داوای کردو پێداویستی پزیشکی ئەو لیستە کە ئەم لیستەیە بەڕێزان، ئەو لیستەیە کە بەڕێز دکتۆر ئومێدە و ئەم لیستەیە 34 مادەیە. ئەو 34 مادەیە پێداویستی پزیشکیە و لەو دەرمانانەی کە بە درێژایی ئەم پێنج مانگە بە ئێمە گەشتووە تەنها 4 مادەی تیایە لەم 34 مادەیە، ئەویش لەناو قایمەکەیان نووسراوە حسەی سلێمانی خۆیەتی. هەر کاتێک دەرمان بۆ سلێمانی بهێنرێت بە نووسراو دەکرێت و تەندروستی سلێمانی بە ئیفات کەسێک دەنێرێت بۆ بەغدا، پاشان بە نووسراو دەنووسرێت کە ئەوە پشکی سلێمانیە. ئەگەر پەرلەمانتارێک داوا بکات ئەوا لەسەر نووسراوەکە دەنووسرێت هاوکاری، کە نزیکەی 6 مانگە هیچ دەرمانێک بە هاوکاری هیچ کەسێک لە بەغداوە نەهاتووە بۆ سلێمانی. ئەگەر حسە بێ ئەنووسێ حسە دائرە سەحی سلێمانیە، واتە ئەو بڕی کە لەسەر دائری سەحی سلێمانی تەنزیلە کرێ. ئەگەر بێت و بە موساعدات بەدەستمان بگا ئەنووسێ موساعدات واتە هاوکاری، بڵێ بڵێ بەدەستمان گەشتووە لەم شەژمانانا لە ساڵانی پێشووتران نمونەمان لای توانیم شانتان بین. ئەگەر وەکو ئەوەی ئەندام پەرلەمانێک یان هەر کەسێکی دڵسۆز تەڵەبیەیەکی نەخۆشخانەکان یان بەڕێوەبەرایەتیەکەمان بەرێ پێوترێت تەڵەب تەعزیزیە، واتە زیاتر لە حسەی خۆمان ئەو کاتە لیستەکە ئاگادارەکرێنەوە کە ئەم لیستە تەڵەبێکی تەعزیزیە. بە گوێرەی زانیاریەکانی کوردستان 24 لەسەر ئەم پرسە داواکاری گشتی سلێمانی هاتۆتە سەر خەت و چەند ڕۆژی داهاتوو بەڵگەکان لەسەر ئەوە کۆ دەکاتەوە کە ئایا دەرمان هاتووە بۆ سلێمانی وەرنەگیرابێت. دواتر ڕێکارە یاساییەکان بەرامبەر هەر کەسێک دەگرێتە بەر ئەگەر کەم تەرخەم بوو بێت یاخود بێ بەڵگە زانیاری بڵاو بکاتەوە. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی. سامان برزنجی وەزیری تەندروستی حکومەتی هەرێمی کوردستان لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند عێراق نەیتوانیوە دەرمانی هەرێم بە گوێرەی پێویست دابین بکات و ئەو بڕی ئێستا داوای دەکەین بۆ 2 ساڵی داهاتوو بۆ هەرێم دێت. ئاماژەی بەوەش کرد لەگەڵ وەزارەتی دارایی پێداویستیەکانی دەرمان پڕ دەکەنەوە. جەختیشی کردەوە هیچ کەس و لایەنێک کاریگەری لەسەر دابەشکردنی دەرمان نییە. هیچ کەسێک و هیچ لایەنێک تەأسیراتی لەسەر سیستەمی دابەشکردنی دەرمان نییە. ئەم دەرمانە دەرمانی خێرخوازی نییە. هەر کەسێک بچێت
رسم لقل درمان بقري لناو كوغاك وبلي من درمان هناك وصال درمان الاستا ايما قصدكين وناقلو موريكاني درمان لرقايا بو سليماني بو دعوب بو هولير اما بيواندي بكس كزنيا رزادكين كز درمان بكارنيني بو مزادي كز درمان بكارنيني بو اوك اخوي سببوا درمان العراق دائما بيواندي من روجانا لسر هيلين لقل بريز وزيري تنسو عراق فيدرال لقل موسيكي ماديا بربراني قشتي تندوستي لهمو بارزقا كان لإدارة كان وهروها كوغا كان روجانا سيستم هيا مناقلة هيا زور ذات درمان ليرة للشارك زيادة لناو سيستم ببيئة ويبقرتو لأيماش مناقلة ذكري بو بارزقا يشكا لبارزقا يك زيادة كريو ديب بو بارزقا يشكا أم سيستما واغر اكس باير بي سيستمي قران نوا هيا كومل ايك ركاري خوي تدا هيا كا عراق لسر تقدير حاجة واتا بري بيويست كا او بري استا ايما داواي دكين بو دو صالي داهاتوا واتا دو سال پیش استا بری حاجتی استا داوا کروا بو او عراق گریب استکانی بو ماوی سال و دو سال دکا بو تکادکین درمان با چند کارتونی کو با چند رسم گرتنی بو هرین کردستان دابین ناکره درمان روزانا بلام او وضعی عراقا رنگ صد صد پیدایستی ما پر نبوا حکومت هرین کردستان وزارت دارایی با رگی چند ترخان کراوی چی دیکی بودزا ایما لرگی بر رویت کشکانی تنسی درمانی بوشایی کن سکچونو رشاری منالان لسلیمانی زیادی کردو. بجور یک لکوی 89 مندال که لبیستو چوار کارجمه رابردو ده زردانی نخوشخانی مندالان یان کردو 60 حالتیان سکچونو رشانو بود. تندرستی سلیمانی بلاوی کردو تاو که به های برزبونوی پلکانی گرما حالتکانی توجبون به سکچونو رشانو لنیو مندالان زیادی کردو. زوری مندالانی که دگین ری نخوشخانی دکتور جمال احمد رشیدی مندالان توشی سکچونو رشانو بود. تندرستی سلیمانی دلی لبیستو چوار کارجمه رابردو ده 60 مندال بو هوکار سردای نخشخانه که ان کردوه دا اوش لدائی که باوکان دکات رین ما یکانی خو پارزی لورزی گرما بگر نبر تا اوک مندالکانیان توشی او نخوشی نبر بو یکم جار لشاری سلیمانی هلکاری مشک بو مندالان انجام دره او امیره هلکاری پی انجام دادرید تازه بو نخوشخانی مندالان دابین کراو لمودوا هر مندالک پیوستی به هلکاری مشک بیت بو انجام دادرید دکتور پشدار عبدالله برای وبری نخوشخانی مندالانی فرکاری دکتور جمال احمد رشید باشی لبکارهنانی امریکا ده هی. امروش بو یکم جار امریکایی بکارهنا. بو بسکرنی او بابتی سلیمانی که بو یکم جار امریکی لوشیوه سلیمانی بکار دید لنخوشخانی مندالان و او پسیشکی که یکم جار بکارهنا و دکتور شیلان عبدالله بسپوری نخوشکانی من دالان راست خود کلم ده دکتور شیلان سلام لب به خیر بیتو با کردستان او امیرت چیه که دبین کراو و چه سودیک دگه یانید زور زور سپاس تانکم مش بخیراتن لیواکم من دکتور شیلان عبدالله بسپوری نخوشکانی من دالان و مش کدماری من دالان لولاتی آلمانیا تا پیشتن مانیک و نه به گرامت و کردستان و لخن خوشقانی جمال احمد رشید اسم کردو بکار و او آمیره آمیری که اتوانم بلیم بقدر آمیری ایکوی دل که بو منالان اکره آمیری هلکاری میشکی منال بو نخوشیکانی گشکه و نخوشی بو ماویکان و نخوشی زگماککان گرنگا و امرو بیارمتی دکتر پشدر و همو کارمنداکان توانی من دست کن به ایش کردن لسری و یکم هلکاری من به انجام داد بسر کوتوی بله دکتوره دکریت لامودوا و تا اون مندالانه که پشت دنیران نخوش خانه کانی در وی ولاد لامودوا ننیرن و هل سلیمانی پشکنی نکانی آن باب کریت اوایی که کلا و کلایی که کلا همو آمان جی ایما و من خوام با اوما بسته گرام تو یعنی که او ایشانی که لالمانیا کردوما که تو عنیو ملوی نخوشی کی زحمتی حالتی نخوشی کانی میشکو دماری منال چاره سرب کم لسلیمانیش بیان لهمو کردستان و نفسی شیوا دست بیبکین چکا لو بشه یا لکردستان جگه کی تا استا گوره من نتوانی و ایش بکین تیایا بز لما ولا به تماینو ایشالله دسکین بکاری کی زور باش لو مجاله بله دکتوره ام امیره چون هاوکاری پزیشکانه که لدوزینه و چاب سرکرین نخوشی کنده؟ ام امیره ام حالتی گشکی من الان من هیه که چند جوری که هیه
جوری هەیە کە بۆ حاڵەتێکی زۆر کورت ڕوئیات و تێئەپەڕێت. بەس جۆری تری هەیە کە چەنەها جار ڕوئیاتەوە لە تەمەنێکی زۆر زۆر بچووکە و ئەمێنێتەوە لەگەڵی هەموو ژیانی. بۆ ئەوەی کە نەهێڵین نەمناڵەکە نە کە سوکارەکەی زەرەری گەورەی پێبگات، ئەگەر لە تەمەنێکی مناڵە هێڵکاری مێشکی بۆ ئەنجام بدرێ بە شێوەیەکی ڕاست و بە جۆرەکانی کە هەیە، چەند جۆرێکی هەیە هێڵکاری مێشک، ئەتوانین چارەسەرەکەی لەژێر دەستی خۆمانا بهێڵینەوە و هەم مناڵەکە نموی مێشکی زەرەری پێنەگا، هەم کە سوکارەکەش زۆر لە عەزیەتا نەژین بەدەست ئەو حاڵەتەی مناڵەکەوە. بەڵێ، دکتۆر شیران عەبدوڵڵا، زۆر زۆر سوپاس کە لەگەڵم بووی و بەخێرایەتەوە بۆ کوردستان. زۆر سوپاس. زۆر زۆر سوپاسدارم. بەخێر بێن سەر چاو. لە 24 کاتژمێری ڕابردوودا لە عێراق تەنیا 170 کەس تووشی کۆرۆنا بوون و هیچ کەسیش بە ڤایرۆسەکە گیانی لەدەست نەداوە. وەزارەتی تەندروستی عێراق ئاماری 24 کاتژمێری ڕابردوودی تایبەت بە کۆرۆنای بڵاو کردەوە. بە گوێرەی ئامارەکە لە هەموو عێراق 170 کەس تووشی کۆرۆنا بوون، لە بەرامبەردا 105 کەس چاک بوونەتەوە و نەخۆشیەکەیان تێپەڕاندووە. سەبارەت باگیان لەدەستدان، وەزارەتی تەندروستی لە ئامارەکەدا دەڵێ هیچ کەس لە عێراق بە کۆرۆنا نەمردووە. لە هەرێمی کوردستانیش 31 کەس تووشی کۆرۆنا بوون. وەزارەتی تەندروستی عێراق دەڵێ لە 24 کاتژمێری ڕابردوودا 11970 کەس ڤاکسینی کۆرۆنایان وەرگرتووە. چەند ڕۆژێکە لە سۆشیاڵ میدیا باسی شتێک نەرمەی گوێ پۆستیان کردو گوایە نرخی ئەم تۆزە گۆشتە ئەگاتە 20 ملیۆن دینار. دوایش لەسەر پۆستەکاڵێ بڕۆ کۆمنت بۆ زانیاری زیاتر لەوێش نووسیبیانە ئەم شتە لە کەرکووک پارەی چاکەکە و لە شارەکانی خواری و عێراقیش بەرناکرد. گوایە خەڵکی کەنداوی عەرەبی و ئەمریکی و ئەوروپیەکان سەریان تێناوە بە دوای وێڵە، چونکە سوودی بۆ هەست و هۆشەیە و هەڵچوون و تووڕەبوون کەمەکاتەوە. ئەم قسەیە هیچ ئەسڵ و ئەساسێکی نییە، هەروکو مەوزوعی گونفرۆشتنەکەوە. کەس نازانێت لە کێشەوە هاتووە ئەم بابەت. بۆ دڵنیای زیاتریش پەیوەندیم بە دکتۆر محەممەد مەحموود، پزیشکی پسپۆری جوانکاریەوە کرد، وتی نە لە زانستی پزیشکی داشتیوە هەیە، نە کەس تا ئێستا هاتووە نەرمەی گوێ لێ بکاتەوە، نە کەسیش عەوداڵی کڕینی نەرمەی گوێی کەسەکانە. ئەم وێنانە دادەنێ لە سۆشیاڵ میدیادا وێنەی کە ئەو نەرمەی گوێیان بڕیوە و بچووکیان کردوێتەوە. ڕاستێکی ئێمە هیچ نییە جگە لە جوانکاریە. کابرا ئەڵێ من گوێی خۆم بەدڵی بە مێشکلەکەی بگۆڕم، بەم شێوەیە گوێچکەیان نەشتەرگەری بۆ دەکەن و بەم نەشتەرگەریەش دەوترێت جوانکاری گوێ. هیچ بابەتێکی دیکە لە ئارادانی. هەواڵە تەندروستیەکانم پێشکەش کردن بە هیوای تەندروستیەکی باش بۆ هەمووتان. دەگەڕێمەوە بۆ ستۆدیۆکانمان لە هەولێر.